ئازیتا ئیبراهیمی یەکێک لە خانمە دەنگخۆشەکانە کە خاوەنی چەند بەرهەمێکە و لە ئێستادا وەک خۆشەویستیەک بۆ خانمە هونەرمەندی کۆچکرد و مرزی فەریقی یەکێک لە گۆرانیەکان یاخود بەرهەمێکی نوێ بڵاوەکاتەوە. بەرهەمەکە ناوی پەشیمانم کردی کە نوێترین بەرهەمی ئازیتا ئیبراهیمیە کە لە ئاواز و میلۆدیەکی یەکێک لە گۆرانیەکانی خاتوو مرزیەوە وەرگیراوە. هونەرمەند ئازیتا ئیبراهیمی بەرهەمێکی نوێی بۆ یادی هونەرمەند مەرزی فەریقی بڵاو دەکاتەوە. پەشیمانم کردی ناوی نوێترین بەرهەمی ئازیتا ئیبراهیمیە کە ئاوازی یەکێک لە بەرهەمەکانی هونەرمەندی دیاری کۆچکرد و مەرزیە فەریقیە و بە شێوەزاری لووڕی وتوێتیەوە. وفا رای تو کردم وفا لتو نیمه وفا خوشه و یاران رو لتو نیمه مگه شوی خوشی شوی لطارم بی خدایا عاشقم صبر و قرارم چی مگه شوی خوشی شوی لطارم بی بودی دیوان من شمی تو پروان من لب دوری دل برم ساکن میخان من بودی دیوان من شمی تو پروان من لفراغ دل برم ساکن میخان من